کۆرۆنا یادی راپەڕینی کۆمەڵانی خەڵکی کوردستانیشی راگرت. لە شاری ڕانی دەروازەی راپەڕین، حسێن مەحموود قایمقایمی شارەکە ڕایگەیاند پابەندی بڕیارەکانی حکوومەتی و سەرجەمی چالاکیەکانی یادی پشکۆی راپەڕین دەوەستێنین. دەزانێت لەسەر بڕیاری حکوومەتی هەرێمی کوردستان سەرجەم کار و چالاکیەکان لە تەواوی هەرێمی کوردستان ڕاگیراون بە چالاکی 53. لە بەشێکی تری کۆنفرانسە ڕۆژنامەوانییەکەدا ئەکرم حەمەدەمین بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری و هونەری راپەڕین لەبارەی بودجەی تەرخانکراوی یادی راپەڕین ڕایگەیاند. 27 ملیۆن دینار بۆ یادی راپەڕین وەرگیراوە و لە ئێستاشدا کە چالاکیەکانی یادەکە ئەنجام نادرێن، کۆی پارەکە بە شێوەیەکی ڕەسمی گەڕێندرایەوە خەزێنەی حکومەت. بەهۆی ئەم ڤایرۆسەی کە کۆرۆنا بەڕاستی ژیانی هاوڵاتیانمان دەداوە زۆر گرنگ بوو بۆ پاراستنی ژیانی هاوڵاتیان، کۆی کار و چالاکیەکانمان ڕاگرت. بۆ بەرچاوڕوونی بەڕێستان ئێمە بڕی 327 ملیۆن و 320 هەزار دینارمان وەرگرت بە واژۆی بەڕێز وەزیری دارایەتی ئێستا ئەمە لەبەردەستماندایە. هەر ئەمڕۆ بەیانی ئەم بودجەیە بەوەی سولەی بانق ئەم بودجەیە گەڕاوەتەوە بۆ بانقی ئێرانییە. بۆە ئێمە بەپێویستمان زانی بە باشمان زانی کە ئەمڕۆ حکوومەتی هەرێمی کوردستان زۆر زۆر گرنگە لەو کاتوساتەدا گرنگی بە کەتی تەندروستی بدا ئەم بودجەیە دەتوانێت سوودی لێوە بگرێت. ئێمە لە داهاتوودا دەتوانین چالاکی تر ئەنجام بدەین. بۆ یادی 29 ساڵ یادی راپەڕین ئەمساڵ لە شاری ڕانیە بڕیار بوو جیاوازە لە ساڵانی تر یادەکە بکرێتەوە. چەندین چالاکی جیاجیا کەرنەڤاڵی گەورە و جیاواز ئامادەکاریان بۆ کرابوو، بەڵام کۆرۆنا هەمووانی وەستاند. هونەر ڕەسوڵ، گەلی کوردستان، ڕانیە.